تبكي. من ناوم کیوان شورشا دانشتوی شاری رانیما حزشی من دالیم او سارانا لا تواوی عراق و کردستان دا گرم ساره چی آوا کونی جوان و خوان دسم دی کرمو دیم لیرا دایدنم غسته کمه لپنا غسته که دایدنه خلکه چی زور ده لسعریان دا پرسه رسمیان لگل دا گره اوش خلیه چی من دالیم زاریوهای حوت سارمان هەیە لەو کونانە هەشتمان هەیە جا خەڵک دێ کاکە پێم بفرۆشە یان دەبینمی سارەی جوانتر دەبینم تەکلیف لە کابرای دەکەم بۆ کڕینی لەلای خەڵکی سارا تا مۆدیل بەرزتر بێ خەڵک حەزی لێ ئەمن بەعەکسی خەڵکی ئەومە سارا هەتا مۆدیلی نزمتر بێ زیاتر حەزم بۆ دێسێ و حەزم لێیە بیکڕم بەعنیان پێشەوەی بێمە ئیشێ تاوێکی بە هەموو سارەکاندا دەخشێنم جوان خاوێنیان دەکەمەوە دەیان سڕمەوە تایان ڕەش دەکەمەوە ئێواران پیاسەیەش پێدەکەی لەزەت و تامێکی هەیە یعنی لە سارەی مۆدیل بەرز جیاوازی زۆر زۆرە یعنی چێژێکی خۆشت دەداتێ ئەو سارە کۆنانە کوالێتیان دەقاتی سارەی ئێستا باشترە ئەو کاتی حکومەتی پێشووی عێراق کوالێتی کۆنترۆڵی باشتر بووە ئێستا من سارەم هەیە مۆدیل هەشتا هەتا ئێستا مەچینەی نەکراوەتەوە یعنی کوالێتیەکەی ئەوەندە باش بووە هەم لە پلێتدا پلێتی سارەیەکی کۆن ئێستا سێ سارەی مۆدیل تازەی پێ دروست دەکرێت ئێواران ئەو سارەی مەقسەد دەبەمە ناو بازار ڕانی ئەو خەڵکە هەمووی تەمەشای دەکا یان ڕام دەگرێ بۆ سەعر کاکە با ڕەسمێکی لەگەڵ بگرین یان بۆ کوزاوە داوامان لێ دەکەن برادەر داوامان لێ دەکا بۆ پیاسەی